باسی کاریگەری و هێماکانی هاتوچۆ یاخۆ ئەو هێڵانەی کە لەسەر شەقامەکانە تا چەند ئەمە توانراوە ئێمە وەکو هاوڵاتی وەکو شۆفێرەکان گرنگی پێ بەین و بتوانین لە ڕێگەی ئەو هێمایانەوە ئێمە بتوانین بە شێوەیەکی باش ئوتومبێلەکان لەسەر شەقامەکانا ڕێ بکەین یاخو شوێنی وەستانمان یاخو لە ڕێگەی هێڵەکانەوە ئێمە هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەو ڕێنمایانەی کە لە بەڕێوبەرایەتی هاتوچۆ پێمان ئەدرێ. ئایا ئێمە چۆن توانراوە لە مناڵیەوە ئەمانە وەکو بەشێک و وەکو سیستەمی خوێندن فێر بکرێین بۆی کە بتوانین لە کاتێکا کە بووین بە شۆفێر ئەمە زانیاری زیاترمان هەبێ لەسەری. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین بە میوانداری زۆر بەڕێز ڕایدی هاتوچۆ بەهمەن عەبدوڵا وەکو ئەفسەری ڕاگەیاندن لە بواری لە بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک بەهمەن بەخێر بێیت و بەیانی بەیانی باش باش. کاک بەهمەن زۆر زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی سوپاس. سەرچاوان. باسی هێماکان و هێڵەکانی سەر شەقامەکەین. ئەو هێڵ و هێمایانەی کە بوونی هەیە لەسەر شەقامەکان تا چەند شۆفێر و هاوڵاتی هۆشیاریان هەیە بەرامبەری؟ لە ڕاستیدا هێما و هێڵکارییەکانی سەر شەقامەکان زمانێکی بێدەنگە، لە هەموو دنیادا کاری لەسەر دەکرێت. کە ئەڵێی زمانێکی بێدەنگە، زمانێکی بێدەنگە کە هەڵبەت ئێمە باسی چینێک دەکەین کە ئۆتۆمبێل لێ دەخوڕێ، ئەم چینە پێویستە خاوەنی مۆڵەتی شۆفێری بێ. ئەم هێما و هێڵکاری شەقامەکان لە تەواوی دنیادا وا ڕێکخراوە کە هەموو کەسێک لێی تێبگا. لەگەڵ سەرهەڵدانی یا با بڵێین کاتێک ئۆتۆمبێل و سوارڕەوەکان بوون بە پێویستی لە ژیانی ڕۆژانەی مرۆڤدا، بیر لەوە کرایەوە کە با بڵێین ڕێنمونی شۆفێران و ئەو کەسانە بکرێت کە سوارڕەوەکان بەکارێنن. زۆر باشە بمبورە کاک بەهمەن پێم وایە مایکەکە تەواو نیە تا هاوکارانم یەن بۆت چاکەن من لەگەڵ هاوکارم ئەژین دوو کۆمەڵی خاڵی گرنگیش هەبوو کە ئەمڕۆ بتوانین بیکەینە پرسیار بۆ کاک بەهمەن مادام خۆی لە ستۆدیۆ ڕاستەوخۆ لەگەڵمانە یەکێ لەو خاڵانەی کە زۆر گرنگە بە تایبەتی ئەو هێڵانەی کە لەسەر شەقامەکانن زۆر هێڵ هەیە کە ئاماژە بەوایە کە چۆ ئێمە چۆن بتوانین لێرە ڕێڕەوی بکەین چۆن بتوانین لێرە پێچ بکەینەوە بڕۆینە سەر شەقامێکی تری سەرەکی یاخود زۆر هێمامان هەیە کە ئەم هێمایانە دانراون بەڕاستی زۆریان لەبەر دار و درەخت و ڕێ ئەو ڕێ درەختانی کە هەیە شارراوەتەوە یانی زۆر جار تۆ هۆشیاریت نییە بەرامبەری ڕاستە بەڵام ڕاستە. ئایا ئەمانە تا چەند هەوڵدراوە چارەسەری بۆ بکرێ ئەمەش دوو لایەنەیە هەم بێگومان. هاوڵاتیان هەم بەڕێوبەرایەتی زۆر باش پێم ئینجا وابێ ئێستا سەوتی سەوتەکە باشە تەواو فەرموو. ببورە بەردەوام بە لە قسەکانت. وەکو ئەگەر سەوتەکەم گەیشتبێ هێما و هێڵکاری سەر شەقامەکان زمانێکی بێدەنگە و وا داڕێژراوە وا بەرنامە کراوە کە هەموو کەسێک لێی تێبگا کە ئەڵێین کە هەموو کەسێک ئەو کەسانەی کە خاوەنی مۆڵەتی شۆفێرین چونکە ئێمە باسی کەسانێک دەکەین کە بەرپرسیارانە لەگەڵ سوارڕۆکانا مامەڵە دەکەن و ئەرکێکی یاساییان لەسەر شانە کە بە شێوەیەکی یاسایی ئۆتۆمبێلەکان یان سوارڕۆکان لێ بخوڕن هەڵبەتە لە سەرەتای سەرهەڵدانی بەکارهێنانی سوارڕەوەکانەوە وەکو با بڵێین پێویستییەکی ڕۆژانەی مرۆڤایەتی کە لە سەرەتای سەدەی ڕابردووەوە کە سوارڕەوەکان لە ڕابردوودا لە ڕێگەی دووچەرخە و ئەو ئامێرانەوە بووە کە ئاژەڵەکان ڕایانکێشاوە، مرۆڤ توانیویەتی کاری ڕۆژانەی خۆی بەڕێ بکات هەتاوەکو ئەوەی هاتۆتە سەر دروستکردنی ئۆتۆمبێل و پەرەی پێدراوە تا گەیشتۆتە دنیای ئەمڕۆ. ئەو هێما و هێڵکاریانەی سەر شەقامەکان وەکو باسم کرد لە سەرەتادا کە دروست کراوە ناک یانی بیر لەوە کراوەتەوە ناکرێ هەموو شۆفێرێک هەموو ئۆتۆمبێلێک کارمەندێکی هاتوچۆی لەگەڵدا بێ ناکرێ هەموو سەر کۆڵانێک یا بەردەم شوێنێکی گشتی کارمەندێکی هاتوچۆ یا پۆلیسێکی هاتوچۆی لێ بێ بۆیە بیر لەوە کراوەتەوە کە لە ڕێگەی با بڵێین بابەتێکی ترەوە لە بە شێوازێکی تر لە شۆفێران و ئەو کەسانەی کە سوارڕۆکان بەکارێنن بگەیەنرێ کە با بڵێین بە شێوەیەکی زانستی ڕێنمونی بکرێن تاوەکو ئەگاتە شوێنی مەبەست. ئێمە گەر بێت و باس لە شەقامەکان بکەین سێ ڕۆڵی سەرەکی هەیە لەسەر شەقامەکاندا یەکیان پۆلیسی هاتوچۆ یەکیان هێماکانی هاتوچۆ یەکیان هێڵکارییەکانی هاتوچۆیە ئێمە بەم سێ ڕێگەیە کارئاسانی ڕۆژانە دەکرێ بۆ سوارڕەوەکان تاوەکو قەرەباڵەغی و لۆدی سەر شەقامەکان کەم بێتەوە. جا گەر باس لەوە بکەین ئێمە بۆچی لە وڵاتی ئێمەدا بە هێماکانی هاتوچۆ یا هێڵکارییەکانی هاتوچۆ وەکو پێویست لەبەرچاو نەگیراوە؟ ئەم بابەتە دوولایەنەیە، بەشێکی پەیوەندی بە هۆشیاری هاتوچۆییەوە هەیە، بەشێکی پەیوەندی بە تا ڕادەیەک سستی سزاوە هەیە لە وڵاتی ئێمەدا. لە لە وڵاتە پێشکەوتووەکاندا ئەوەی کە ئێمە زۆر جار موعجیبیان نین یا پێیان پێم سەرسامین پێیان کاتێک کە ئۆتۆمبێلەکان یەک ئاڕاستە دەگرن یا بە شێوەیەکی مونەزەم ڕێکخراوە، باوەڕتان هەبێت لەوانەیە زۆرێکمان وڵاتانی دەرەوەمان بینیبێت لە ڕێگەی سزاوە بووە. کاتێک دەبینی line ێک جیا کراوەتەوە بۆ ئەمبوڵانس یا بۆ ئۆتۆمبێلەکانی فریاکەوتن، دەزانێ یەک شۆفێرێک کاتێ بچێتە سەر ئەو line ەی تر یا ڕێگریان لێ بکا. تووشی چ لێپرسینەوەیەکی یاسایی دەبێ. ئەمە لایەنێکی. لایەنێکی تریشی کە ئەوەیە بابەتی هاتوچۆی ئێمە بێ وەکوو بابەتێکی خزمەتگوزاری لە خزمەتی مرۆڤایەتیدا سەیری بکەین. لە وڵاتی ئێمەدا تا ڕادەیەکی زۆر بابەتەکان تا ڕاد هاتوچۆ تێکەڵ بە سیاسەت کرابوو. هێماکانی هاتوچۆ دەشکێنران وەکوو تۆڵەکردنەوەیەک لە با بڵێین دەسەڵات یا با تۆڵەکردنەوەیەک لە ئەڵبەتە ئەو کەسانە ئەم کارانە دەکەن کە سەرپێچی دەکەن و سەرپێچیان زۆرە و نایانەوێ لە ژێر ڕێنموونی کارمەندان و بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ و یاسادا بە شێوەیەکی سەلامەتخوازانە لێبخوڕن. بۆیە بەشێکی زۆر لەم هێمایانە دەشکێنرا و وەکو پێویست ڕێزی لێ نەدەگیرا و سەرەڕای ئەمەش تۆ پێویستیت بەوە هەیە کە ساڵانە بودجەیەکی تایبەتت هەبێ، ئەم هێمایانە قابیلی شکانن، ئەم هێمایانە لە نە لەگەڵ ڕووداوەکانی هاتوچۆدا، لە کارەساتە سروشتییەکاندا لەناو دەچن و تێک دەچن و دەشکێنرێت. بە هەمان شێوە هێڵکاری سەر شەقامەکانیش بە هەمان شێوە ئەوانیش پێویستیان بەوە هەیە کە ساڵانە چەند جارێک یا بۆ لانی کەم یەک جار نۆژەن بکرێنەوە یا لەسەر بشۆرێن لە زۆر ڕێگەی باش. بۆی کە پاک بکرێتەوە و شۆفێران بیبینن. زۆر باشە جا کاک بەهمەن هۆشیاری خەڵکی ئێمە لە چ ئاستێکدایە بەرامبەر بە هێماکانی هاتوچۆ وەک ئێستا لە وتەکانتا ئاماژەت پێکرد کە ڕێنیشاندەرێکی بێدەنگی هاوڵاتیانە ڕەنگە ساڵانی پێشتر زۆر خەڵکی گرنگی بە هێماکانی هاتوچۆ نەدابێت لە ئێستایا لە چ ئاستێکایە چونکە زۆربەی ئەو کەسانەی کە مۆڵەتی شۆفێری وەرئەگرن لە ئێستایا ڕەنگە بە شێوازێکی ئەکادیمی بۆ لێخوڕینەکە لێ بخوێنن و ئەمەش بە شێوازێکی ئەکادیمی پیشانی ئەو هاوڵاتیانە ئەدرێ لە ئێستایا ڕادەی هۆشیاری هاوڵاتیان بە بەراورد بە ساڵانی پێشوو بەرامبەر بە هێماکانی هاتوچۆ چۆن چۆنە؟ تا ڕادەیەکی زۆر قۆناغێکی باشمان بڕیوە. ئەتوانم بڵێم خەڵک بەرپرسیارانە مامەڵە لەگەڵ خزمەتگوزارییە گشتییەکان ئەکا، لە ناویاندا بەڕێوەبەرایەتی هاتوچۆ. هاوڵاتی تێگەیشتووە لەوەی کە شکاندنی ئەو هێمایانە زیان بە خۆی دەگەیەنێ، سەلامەتی کەسە ئازیزەکانی خۆی دەکەوێتە مەترسییەوە، مناڵەکەی خۆی لەسەر شەقامەکە مەترسی لەسەر دروست دەبێت کاتێک کە لە شەقامەکە دەپەڕێتەوە. بۆیە وەکو وتم لە سەرەتادا هاوڵاتیان بەشێکی زۆری لە ڕێگاوبانەکانی دەرەوەیە ئەم هێمایانە لێ دەکرایەوە، هەندێکی دەفرۆشران، هەندێکی وەکو کەرەستەیەک کەسەکە خۆی بەکاری هێنا بۆ زۆر جار ئێمە بینیومانە لە شوێنانە کە پێیان وتوین یا وێنەیان گرتووە بۆ بە کولانەی پەلەوەر و ئەوانە بەکاریان هێناوە. وەکو وتم ئەم هۆشیارە تا ڕادەیەکی زۆر قۆناغێکی باشی بڕیوە، هاوڵاتی لەوە تێگەیشتووە کە ئەمانە بۆ خزمەتی مرۆڤ دانراوە، بۆ خزمەتی هەموو لایەکە. لە بەرژەوەندی لایەنێکدا نییە، لە بەرژەوەندی کەسێکدا نییە کە بە تەنها وەکو لایەنێکی سیاسیا بێ و دەبێت لەوە تێبگەین هاوڵاتی وەکو لە سەرەتاوە باسم کرد کۆمەڵێ بەڕێوەبەرایەتی هەیە، کۆمەڵێ فەرمانگە و دامودەزگا هەیە جیای کاتەوە لە دەسەڵات یانی ئەمانە لە هەر قۆناغێکدا بن خزمەت بە مرۆڤایەتی دەکەن، خزمەت بە چین و توێژەکانی کۆمەڵگا دەکەن، یەکێ لەو بەڕێوەبەرایەتیانەش بەڕێوەبەرایەتی هاتوچۆیە. ئێستا ئێمە ئەتوانم بڵێم بەشێکی زۆر هاوڵاتیان هەم تێگەیشتنیان باشترە لە هێماکانی هاتوچۆ و هەم زیاتر ڕێز لەو هێمایانە دەگرن، مەسەلەن هاوڵاتیکی زۆر هەیە ئێستا بەرپرسیارانە مامەڵە دەکا، بە نموونە ڤیدیۆمان بۆ دێ کاتێک کە یەکێک خەریکی لێکردنەوەی هێمایەکە یا دەیشکێنێ وێنە وێنەیان دەگرن بۆمان دەنێرن بەدواداچوونمان لەسەر کردووە لە ڕێگەی کامێرەکانی چاودێرییەوە، لە ڕێگەی کامێرەکانەوە کە لە شوێنە گشتییەکانا هەیە ئەو کەسانەی کە زیان بە هێماکانی هاتوچۆ دەگەیەنن ڕووبەڕووی دادگامان کردوونەتەوە، ئەمانە تا ڕادەیەکی زۆر ئەم ترسە عەقڵانییە، ئەم ترسە کەوا لە کەسێک دەکا کە شکاندنی ئەم هێمایە یا لەناوبردنی ئەم هێمایە زیانی پێ با بڵێین تووشی ڕووبەڕووی یا سزای یاسایی دەکاتەوە، تا ڕادەیەکی زۆر کاری ئێمەی ئاسانتر کردووە و تێگەیشتن لە بابەتی هاتوچۆ ئاسان واتە کردووە. وەکوو ڕێنیشاندەر خەڵکی گەشتووەتە ئەو ڕادەیەی کە ئەو بۆردانەی کە لەسەر شەقامەکان هەڵواسراون، هێماکان بە هەمان شێوە، لە کاتێکا ڕەنگە ئەگەر کەسێک زۆر شارەزایی لەو شارەی تۆ نەبێ کە یەتە ناو شارەکەی تۆ ئەگەر باسێک لە نێوانی شارەکانیش بکەین خەڵکی زۆر وەکو ڕێ نیشاندەر ئەتوانێ کە پشت بەو هێمایانە ببەستێ سەیری ئەکا بۆ ئەوەی کە بزانێ بەرەو کوێ بڕوا. لە بەشێکی زۆر لە وڵاتاندا ئێمە ڕەنگە چووینەتیجە شوێنەکانەوە هەر بەو هێمای سەر شەقامەکان بەبێ پرسیارکردن، ڕاستە ئێستا ئامێری GPS هەیە کە تۆ ئەتوانی location ی شوێنەکە دەستنیشان ئەکەیت و دەتگەیەنێ بەڵام ئەگەر ئەوەش نەبووبێ بە هێمای سەر شەقامەکان تۆ گەیشتوویتە شوێنی مەبەست. کەواتە هێماکان زۆر گرنگن. لە هەرێمی کوردستانا ئەتوانم بڵێم ناڵێم perfect ە یانی هێشتا ماومانە چونکە هێماکان تۆ تا چەندە هێمات لەسەر شەقامەکاندا هەبێت چەندە هێڵکاری سەر شەقامەکانت باشتر بێ ڕوونتر بێ ئەوەندە قەرەباڵغی سەر شەقامەکان کەم دەبێتەوە، ئەوەندە گرفتی سەر شەقامەکان کەم دەبێتەوە. کەواتە تۆ پێویستیت بە هێمای زیاتر هەیە، پێویستت بە هێڵکاری زیاتر هەیە. لە هەرێمی کوردستاندا تا ڕادەیەک هێشتا یانی. پڕ نین، شەقامەکان پڕ نین وەکو وڵاتێکی پێشکەوتووی وەکو سوید یا دانیمارک یا ئەڵمانیا بە بەراورد بەم وڵاتانە یانی بە نموونە دەیڵێم هەڵبەتە لە لە چاو وڵاتانی دراوسێوە تا ڕادەیەکی زۆر ئێمەش هێما و هێڵکاری سەر شەقامەکانمان لە ئاستێکی باشدایە بەڵام هێشتا پێویستیت بە هێما و هێڵکاری زیاتر هەیە هاوڵاتی بە دوو قۆناخ بە دوو شێواز با بڵێین مامەڵە لەگەڵ هێماکاندا دەکات یەکەم لە کاتی دەرهێنانی مۆڵەتی شۆفێریدا تۆ پێویستت بەوە هەیە کە زانیاریی پڕ بدەی بەم کەسە. خۆشبەختانە ئێستا لە ڕێگەی نووسینگەکانی فێرکردنی شۆفێرییەوە کە ئەم ئەرکە لەسەر بەڕێوەبەرایەتی هاتوچۆ نەماوە، دراوە بە نووسینگەکانی فێرکردنی شۆفێری. ئەم نووسینگانە مامۆستای ڕاهێنراویان هەیە کە لە بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ خولیان بۆ کراوەتەوە و لەوێ ڕاهێنان بەو فێرخوازانە دەکەن کە دێن دەبنە خاوەنی مۆڵەتی شۆفێری. ئێمە ئەو فێرخوازانەی کە لەو دێنە نووسینگەکانەوە کۆمەڵێ پرسیار ئامادە کراوە، کۆمەڵێ وانە ئامادە کراوە کە پێویستە بەو فێرخوازانەی بڵێنەوە. لە بەڕێوەبەرایەتی هاوتوچۆ چاودێری بەڕێ بەشێکمان هەیە، هۆبەی چاودێری بەدواداچوونی نووسینگەکانمان هەیە. ڕۆژانە ئەفسەرە بەڕێزەکان لەو بەشەدا دەردەچن، سەردانی نووسینگەکان دەکەن. ئەگەر بێت و فێرخوازێک لە دوو وانەدا نەهاتبێ سزا دەدرێ و بە کەوتوو حسە با بڵێین هەژمار دەکرێ لەو قۆناغەدا کە هاتووە ببێت بە خاوەنی مۆڵەتی شۆفێری. بۆیە ئێستا تا ڕادەیەکی زۆر ئەم جیلەی کە ئێستا دروست بووە وشیاری زیاترە، تێگەیشتنی زیاترە، لە ڕێگەی ئەو ئامێرە زیرەکانەی کە ڕۆژانە بەکاری دەهێنێ ڕێنمایی زیاتر دێتە بەردەستی. مەسەڵەن کەسێک کە لە ڕابردوودا گەر خاوەنی مۆڵەتی شۆفێری بووبێ ئەوەی کە لە نووسینگە پێی نەدرابێ لە هیچ شوێنێکی کەوە نەیتوانیوە وەریگرێ، خۆشبەختانە ئێستا لەگەڵ کۆمەڵێ لایەنی سلبی سۆشیال میدیا و ئامێرە زیرەکەکان کۆمەڵێ لایەنی باشەشی هەیە کە کۆمەڵێ زانیاری هەیە ڕوونتر، ئاسانتر دێتە بەردەستی بەکارهێنەرانی، بۆیە تا ڕادەیەک هاوڵاتیان بەکاری دێنن، بەڵام هێشتا ماومانە. ماومانە بە دوو شێوازی، یەکەم، تۆ دەبێت لەوە تێبگەی کە شەقام تەنها موڵکی تۆ نییە بە تەنها، ئەو هێما و هێڵکاریانەی کە دانراون با کارمەندی هاتوچۆشی لێ نەبێ، بەڕێوەبەرایەتی هاتوچۆ دایناوە. زۆر جار باس لەوە دەکرێت، مەسەلەن بە نموونە باسی کەمئەندامانت کرد کاک سەرکۆ. ما خاوەن پێداویستیە تایبەتەکان ئێمە چەند شوێنێکمان بۆ دیاری کردوون لە ناو شاری سلێمانیدا، نەک لە ناو شارا لە لە هەموو شار و لە هەموو شوێنێکدا کۆمەڵێ شوێن هەیە بۆ ئەم کەسانە بە تایبەتی لە نزیک نەخۆشخانەکان، لە نزیک شوێنە گشتیەکان، لە نزیک ئەو مۆڵەکان کە پێداویستی ڕۆژانەی هەیە، شوێنێک دیاری کراوە بۆ ئەوەی خاوەن پێداویستی تایبەت ئۆتۆمبێلەکەی تیا ڕابگرێت. بەشێکی زۆر لە هاوڵاتیان پابەند نابن پێوەی، هاوڵاتییەک هەیە دەچێت ئۆتۆمبێلەکەی ڕادەگرێت، ئێمە لە ئەنجامی وەکو ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆ زۆر جار چوین پرسیارمان لێکردوون، ڕاپرسیمان کردووە بۆ لە شوێنی ئەم کەسە دانی وتویەتی کەسی لێ نەبووە کە هاتووم ئۆتۆمبێلی لێ نەبووە، ئێ خۆ ڕەنگ نییە هەموو کاتێ ئۆتۆمبێلێک لێرە وەستابێ، ئەمە بۆ حاڵەتی با بڵێین لەناکاوێکە کە خاوەن پێداویستیی تایبەت با بڵێین شتێک دەبینێت پێویستییەکی هەیە دەتوانێت ئۆتۆمبێلەکەی لێرە ڕابگرێت. دەبێ هاوڵاتی لەوە تێبگا مەسەلەن شوێنی قەدەغە، کاتێک کە نووسراوە ڕاگرتنی ئۆتۆمبێل لەم شوێنەدا قەدەغەیە، هاوڵاتی دێت دەڵێ من چەند خولەکێک وەستاوم بەڵام سزام بۆ هاتۆتەوە. یەعنی هاوڵاتی دەبێ بزانێ کە ئەڵێ کارمەندی هاتوچۆی لێ نەبووە، ئەو هێمایە ڕۆڵی کارمەندی هاتوچۆ دەبینێ لەسەر شەقامەکاندا. یا بۆ نموونە لە شەقامێکدا دەڕۆی بەشێکی زۆر لە هاوڵاتیان لە هێڵکاری سەر شەقامەکان کراوە، ئاڕاستەی ئۆتۆمبێلەکان دیاری کراوە کە نابێ بەم ئاڕاستەیەدا بڕۆ دەبێ بە بەسەر ڕاستی شەقامەکەدا بڕوا. زۆرکات ئێمە گرفتی ئەوەمان هەبووە کە چووینەتە سەر ڕووداوەکە، شۆفێرەکە وتوێتی هیچ هێمایەکی لێ نییە کە من ئاڕاستەی من بکا کە بەم ئاڕاستەیە نەڕۆم. لە کاتێکدا بردوومانە مەسەلەن پێشتر هێمای لێ بووە، وتوێتی تەرکیزم نەبووە. هاوڵاتی یا مرۆڤ ڕۆژانە سەرقاڵییەکانی زۆرترە، کەمتر تەرکیزی ئەوەی هەیە کە سەیری هێماکان بکا، بەڵام دەبێ ئەوەندە کات بە خۆی بدا کاتێ دێتە ناو ئۆتۆمبێلەکەیەوە، سەلامەتی خۆی لە هەموو شتێ بەلاوە گرنگ باشە. بێگومان وایە. کاک بامەن بە تایبەتی باسی پارێزگای شاری سلێمانی کەین و ئەو ڕێگایانەشی کە ئەچێتە دەرەوەی شار لەبەری هەڵکەوتەی جوگرافی ناوچەکەمان ناوچەیەکی شاخانی لەوانەیە بەرتەسکبوونێک هەبێ شەقامەکانمان یەکسایت بێ بۆ زۆربەی ناوچەکان زۆر کات ئەو ڕووداوانەی کە ڕۆیا زۆر جار هاوڵاتیان گلەییان لەوە هەیە کە هێڵەکانی سەر شەقامی سەرەکی دەرەوە بۆ شارەکان و شارۆچکەکانی تر بوونی نەماوە ئەو قەتعانەی کە دانراون وەکو ڕێنمایی بوونی نەماوە، بە تایبەتی گرفتی گەورەیان لە شەوایە، لە شەوا بوونی ئەو فسفۆڕانە بوونی کەم بۆتەوە، یاخو ئەو خێڵانەی کە لەسەر شەقامە شەقامی ڕاست و چەپە بۆ جیاکاتەوە هاتن و چوون ئەمانە بوونی نەماوە، ئەمانە تا چەند بوونەتە هۆکارێک بۆی کە هاوڵاتیان زیاتر گرفتیان هەبێت؟ بەڕاستی گرفتە، وەکو لە سەرەتاوە باسم کرد بەڕێوەبەرایەتی هاتوچۆ پێویستی بە بودجەیەکی تایبەت هەیە کە ساڵانە نەگەڕێتەوە بۆ بە ڕێکارە ئیدارییەکانا نەڕوا تا ڕەزامەندی وەرگرتنی بڕێک پارە بۆ کۆمەڵێ هێما یا هێڵکاری سەر شەقامەکان ماوەی چەند مانگێکی پێ بچێ. ئەم هێمایانە قابیلی خراپبوونە، قابیلی شکانە. هەندێ جار لە ڕووداوەکانی هاتوچۆدا، هەندێ جار لە. کارەساتە سروشتییەکانە، لافاوێک دەبێت، ئەمانە، جا دوای ئەوە ئەم بۆیە ئەمە ئەم ئەمانەی کە دروست کراون و بۆیاخ کراون یا فسفۆڕ کراون بە مروری زەمەن کاڵ دەبنەوە. مەسەلەن هێمای هێڵکاری سەر شەقامەکان، ئەم هێڵکاریانە بۆیاخە. ئێمە خۆمان دەزانین لە وەرزی هاویندا هەندێ جار پلەی گەرما لەو ڕێگاوبانەکانی دەرەوەی شاردا دەچێتە سەروو 45 پلەی سەدییەوە. بۆیە ئەم هێمایانە کاڵ دەبنەوە و تایی ئۆتۆمبێل کاتێ بەسەر ئەم هێڵکاریانەدا دەڕوا کارلێک لەگەڵ قیرەکەدا دەکا هێماکە هێڵکاریەکە دادەپۆشێ. تۆ پێویستت بەوە هەیە یەکەم بە ماوەی مانگێک یا لە مانگێکا جارێک یا لە چەند مانگێکا جارێک لە ڕێگەی با بڵێین غەسلەوە لە ڕێگەی ئەو ئامێرانەی کە ئۆتۆمبێلی پێ دەشۆرێ یا لە ڕێگەی ئۆتۆمبێلەکانی حەریقەوە شەقامەکان بشۆرێ بۆی ئەو هێڵکاریەکان دەربکەونەوە. لەگەڵ ئەوەشدا پێویستیت بەوە هەیە کە ئەم هێمایە، ئەم هێڵکاریانە جارێکی تر ساڵانە با بڵێین بۆیاخەکەی جارێکی تر نوێ بکرێتەوە بۆ ئەوەی دەرکەوێتەوە جارێکی تر لە یان زۆر جار گرفتی ئەوەمان هەیە بەڕێوەبەرایەتیەکانی شارەوانی کە شەقامێک دەکڕێنن یا قیرتاوی تازەی دەکەنەوە تا ڕادەیەک تا ڕادەیەک ڕەنگە هەماهەنگی نەبووبێ، بۆ بە نموونە پێت بڵێم ئەگەر بێت و هەماهەنگیی دروست هەبێ لە نێوان بەڕێوەبەرایەتییەکانا لە لە هەرێمی کوردستاندا، شەقامێک نۆژەن دەکرێتەوە، شەقامێک باش با بڵێین پێویستی بە چارەسەر هەیە، شارەوانی ئامادەکاری بکا لە ڕێگەی بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆوە ئاگادار بکرێنەوە کە ئەم شەقامە قیرەکەی نوێ دەکرێتەوە یا جارێکی تر قیر دەکرێتەوە بۆ ئەوەی بەڕێوەبەرایەتی هاتوچۆ دیسانەوە جارێکی تر دەرخستەی بۆ ئامادە بکات کاتەکەی بۆ بگەڕێتەوە ئەو کاتە ئیستغلال بکرێت بۆ ئەوەی کە ڕەزامەندی وەرگیرێت تاوەکو بودجەیەکی تایبەتی بۆ تەرخان بکرێت ئەویش بتوانێت هێڵکارییەکان بکات. ئەمانە ئەمانە کاک گرفت بەهمەن دروست خوا با من دەکەن. لێرە بەڵێ. پرسیارێ بکەم ڕەنگە زۆربەی کات من خۆمم گلەییم هەبێت لە بەڵێ. هاتوچۆ بەردەوام ئەو تازەکردنەوانەی کە لە شەقامەکانا ئەکرێ لە هێڵکارییەکانا بێ لە هێماکانا بێ زۆربەی کات ئەبینرێ ئەکرێتە ئەو کاتی کە زۆر قەرەباڵغی و لۆد لەسەر شەقامەکانە یانی خەڵکی ئەچێتەوە بۆ ماڵ هۆکارەکەی ئەمە بۆچی یانی بۆچی کاتێک دیاری ناکەن کە کەمترین قەرەباڵغی لەسەر شەقامەکان هەبێت تاوەکو زۆر هەنی هەنێ جار هەستەکەی کە خوا نەخواستە ڕووداوێکی هاتوچۆ ڕووی داوە ئەو قەرەباڵغیە چیە من کەوتومەتە ناوێ دواتر کە ئەبینی ئەچیتە ناو بابەتەکەوە سەیرەکەی یا هێڵەکان تازە ئەکرێتەوە یاخود شتێکە لەسەر شەقامەکە تازەی ئەکەنەوە بۆچی نایکەنە کاتێک کە زۆر لۆد نەبێت لەسەر شەقامەکان؟ ئێمە نوێنەری بەڕێوبەرایەتی هاتوچۆ لە بەشێکی زۆر لە دامودەزگاکانا هەیە. خۆشبەختانە ئێستا هەڵمەتی نۆژەنکردنەوەی شەقامەکان لە شاری سلێمانی دەستی پێکردووە، بەشێکی زۆر لەو شەقامانەی کە خراپ ببوون یان با بڵێین چاڵوچۆڵیان زۆر بوو، ئێستا جارێکی کە نۆژەن دەکرێنەوە و قیری تازە دەکرێنەوە. ئەو کارانەی کە هەڵبەت ئەمە با بڵێین من وەکو هاتوچۆ جواب بەیەمەوە، وەکو برایانمان لە شارەوانی ئەوانیش ماندوون هیلاکن، بەڵام با باسی واقیعەکە بکەین. ئەوەی کە بەڕێوەبەرایەتی با بڵێین سەرۆکایەتی شارەوانی یا بەڕێوەبەرایەتییە حکوومییەکان، فەرمانگە حکوومییەکان دەیکەن، ڕەنگە تا ڕادەیەک ئەم گرفتەی دروست کردبێ. بۆ؟ لەبەرئەوەی ئەمان تا ڕادەیەکی زۆر وەکوو دەوامی فەرمی کار دەکەن یا با بڵێین ئەو تیمانەی کە دەردەچن دوو شێوازە، تیمی بەیانیانیان هەیە و تیمی ئێوارانیان هەیە. ئەم تیمانە کاتێک کە دەردەچن زۆربەی کاتەکان لە لە کاتی دەواما دەچنە سەر شوێنی دەچنە فەرمانگەکەیان لێوە دەردەچن بۆ کارەکانی خۆیان. تا ڕادەیەکی زۆر ئەمە ڕەنگە لە ئەو شوێنانەدا بەدی بکرێت کە سەرۆکایەتییەکانی شارەوانی یا بەڕێوەبەرایەتییەکانی شارەوانی خۆیان هەڵدەستن بە قیرکردنی شەقامەکان. بەڵام بەشێکی زۆر لەو شەقامانەی کە لە ڕێگەی کۆمپانیاکانەوە دەکرێت ئەم مەرجانەیان تا ڕادەیەکی زۆر بەسەردا دەسەپێنرێت و ئێمە جەختمان لەوە کردۆتەوە پێمان وایە کە ئەو کاتانە ئەو کاتانەی کە بەڕێزت باست کرد گونجاو نییە بۆ ئەم جۆرە کارانە بەڵام هەندێ جار ئەو گرفتانە دروست دەبێت لەبەرئەوەی کە حاڵەتی کتوپڕ هەیە یا ئەو قیرانەی کە ئامادە کراوە بۆ نۆژەنکردنەوەی ئەم شەقامانە ناتوانرێت لە شوێنێکا هەڵبگیرێت پێویستە بەردەوا ڕاستەوخۆ بهێنرێت بەکاربهێنرێت لەسەر شەقامەکاندا و ئێمە زۆر کات کۆبوونەوە کراوە بەشێکی زۆر لە کۆبوونەوەکان جەختمان لەوە کردووەتەوە کە کۆمەڵێ time هەیە کات هەیە لە ڕۆژەکاندا بە تایبەتی سەرەتای دەوام و کۆتایی دەوام لەگەڵ کاتژمێر حەوت بۆ هەشتی ئێوارە ئەم سێ کاتە با بڵێین جوڵەی ئۆتۆمبێل لەسەر شەقامەکان کەمترە زۆرترە هەر پێشهاتێک هەر گرفتێک لە شەقامەکاندا ڕووبا قەرەباڵغی دروست دەبێت. زۆر باشە باسی خاڵێکی گرنگ بکەین کە ئێمە باسی هۆشیارییەکەین پێویستی بەوەیە کە ئەم هۆشیارییە بڵاو بکرێتەوە ئێمە بە تایبەتی. وەکو بەردەوام ئەڵێین ئەو وڵاتانەی کە پێشکەوتوون بە چی پێشکەوتوون؟ لە مناڵیەوە فێری شتەکان ئەکرێن. تا چەند گرنگە ئەم بابەتانەی کە پەیوەستە بە بەڕێوەبەرایەتیەکەی ئێوە و بەڕێزتان وەکو ڕایدێک لە سیستەمی خوێندنا گرنگی پێ بدرێ بۆ نموونە ناساندنی بابەتەکان چونکە زۆر جار ئەگەر بە نموونەیەکی سادە بێنیتەوە مناڵ لەوانەیە وریاتر بێ لە کەسانێکی بەتەمەنتر چونکە مەشغوڵی ژیان زۆر جار لەسەر شەقام زۆر کەس هەیە وەکو بەڕێز ئاماژەو پێ ئەڵێ من نەمبینی تەرکیزم نەبوو بەڵام ئەگەر مناڵ فێر بکرێت لەوانەیە مناڵەکە هاوکاری باوکەکە بکات دایکەکە بکات ئەمە تا چەند گرنگە بە بۆچوونی بەڕێزتان؟ هۆشیاری یاسایی، هۆشیاری هاتوچۆیی، هۆشیاری تەندروستی، هۆشیاری پەروەردەیی، هەر هۆشیارییەک کە بۆ سەلامەتی مرۆڤ بێ ڕۆڵێکی گرنگی هەیە لە پەروەردەکردنی مرۆڤدا و ئایندەی مرۆڤایەتی ڕەنگە لە قۆناغێکەوە بگەینتە قۆناغێکی تر ئەگەر بێت و لە مناڵییەوە ئەم هۆشیارەی پێ بدرێ یا پەروەردە بکرێ لەسەر ئەم هۆشیاریانە. ئێمە وەکو بەڕێوبەرایەتی هاتوچۆ هەم لەناو بەڕێوبەرایەتی هاتوچۆدا هەم لە دەرەوەی بەڕێوبەرایەتی هاتوچۆش تیممان هەیە دەردەچین سەردانی قوتابخانەکان دەکەین سەردانی ناوەندەکانی خوێندن دەکەین لە باخچەی ساوایان و تاوەکو زانکۆ و پەیمانگاکانیش بەپێی قۆناغی ناوەندەکانی خوێندن ئێمە وانەی تایبەتمان هەیە کە بە من بە خوێندکارانی دەڵێینەوە. لەناو بەڕێوەبەرایەتی هاتوچۆشدا شوێنێکی تایبەتمان هەیە، لە ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی شوێنێکی تایبەتمان هەیە بە تایبەت کراوە بە منداڵان. منداڵان پێش هەڵبەتە ڤایرۆسی کۆرۆنا تا ڕادەیەکی زۆر چالاکییەکانی هەموو دامودەزگاکان و بەڕێوەبەرایەتییەکانی کەم کردۆتەوە، بەڵام من باسی پێش کۆرۆنا ئەکەم. ڕۆژانە چەندین قوتابخانە، هەندێ جار گەیشتۆتە دە قوتابخانە، هەشت قوتابخانە لە باخچەی ساوایان و قوتابخانە کە منداڵی لە قۆناغەکانی بنەڕەتییان بە پاس هاتوونەتە بەڕێوەبەرایەتی هاتوچۆ، کارئاسانیمان کردووە بۆیان بۆ قوتابخانەکان، لینکی تەواومان لەگەڵ بەڕێوبەرانی قوتابخانەکاندا هەبووە و هاتوونەتە ئەوێ فێرمان کردوون. ئەوەی کە لەسەر ئێمەیە یا ئەوەی کە ئێمە زۆر تەرکیزمان لەسەریەتی منداڵ فێری ببێ چەند شتێکە، یەکەم، ناسینەوەی هێماکانی هاتوچۆیە لەسەر شەقام، دووەم، ئاشناکردنیانە بە گڵۆپ و traffic light کە ئەو سێ ڕەنگەی کە هەیە، سێهەم، ناساندنیەتی بە شەقام، دەبێ فێرکردنی مناڵە لەوەی کە کۆڵان و شەقام فەرقیان هەیە، با بڵێین ئەوەی کە لە گۆڕەپانێکدایە فەرقی هەیە وەک لەوەی کە دەچێتە سەر شەقامەکان، ئەو قیرە ڕەشە بۆ خۆی هێمایە بۆ ئەوەی کە سوارڕەو یا ئۆتۆمبێل بەم شوێنەدا تێدەپەڕێ. منداڵ ڕادەهێنین لەوەی کە کاتێ دەچێتە ئەم شوێنەوە بە سەلامەتی یا بە شێوازێکی سەلامەت بپەڕێتەوە لەسەر شەقامەکاندا و لەگەڵ ئەوەشدا فێریان دەکەین کە پردەکانی پەڕینەوە سەلامەترن، ئەو هێما و هێڵکاریانەی کە بۆ سەر شەقامەکان لە شوێنی پەڕینەوەدا دیاری کراوە سەلامەترن، ئەمە وەکو ناو بەڕێوبەرایەتی باس دەکەم کە منداڵان و قۆناغی بنەڕەتی و قۆناغی باخچەی ساوایان دێنە ئەوێ. لە ناو بەڕێوبەرایەتی هات لە ناوەندەکانی خوێندنیشدا وەکو باسم کرد تیممان هەیە، دەردەچین دەچینە قوتابخانەکان، دەچینە ناوەندەکانی خوێندن، لەوێش بە هەمان شێوە لە ڕێگەی داتا شۆوە، لە ڕێگەی ڤیدیۆوە، لە ڕێگەی کۆمەڵێک وێنەوە ئاشنایان دەکەین بە هێما و هێڵکارییەکانی هاتوچۆ تاوەکو سەلامەت بن. بەڵام لێرەوە بە دەرفەت ئەزانم ئەگەر لێرەوە سەرەتای یانی کردنەوەی ناوەندەکانی خوێندنە ئێمە دەبێت ئەوە بزانین کە کۆمەڵێک هۆکار هەیە بۆ ئەوەی کە ژیانی منداڵان دەخاتە مەترسییەوە لە سەر شەقام و لە ڕێگاوبانەکاندا. ئێمە ئێستا خۆشبەختانە بەشێکی زۆر لە قوتابخانەکان لە ڕێگەی پاسەوە منداڵەکان دەگوێزنەوە. ئەمە سەلامەتترە وەک لەوەی کە چەند منداڵێک، دە منداڵ، پێنج منداڵ بەسەر شەقامێکدا بە کۆمەڵ بپەڕنەوە ڕەنگە کارەسات دروست بێت. بەڵام دەبێ ئەوەمان لەبیر نەچێت لەناو پاسەکەشدا ئەگەر بێت و بە شێوەیەکی سەلامەت شۆفێری پاسەکە، ئەو شۆفێرە بەڕێزانەی کە کار و بژێوییان لەسەر گواستنەوەی ئەم منداڵانەیە، دەبێت لەوەش تێبگەن بەرپرسیارێتی ئەم منداڵانە لەسەر شانی ئەوانە، لە ئەستۆی ئەواندایە. بەشێکی زۆر لەم پاسانە، ناڵێم هەموویان، بەشێکیان ئەگەر بێت و 20 کورسی دانیشتن هەبێت لەناو پاسەکەدا، بە هەندێ جار ئۆتۆمبێل هەبووە یا پاس هەبووە 50 منداڵ، 45 منداڵی تیا بووە، 45 منداڵ، 45 جانتاشی پێیە، بۆ خۆی مناڵ ڕەنگە ئینرجی زیاتر بێ، حەروک بێ، زیاتر بجوڵێ، ژاوەژاوێک لەناو پاسەکەدا دروست بکات، ببێتە هۆی سەرلێشێوانی شۆفێرەکە. یەعنی کاک سەرکۆ دەبێ لەوە تێبگەین سیستەمی هاتوچۆ، پرۆسەی هاتوچۆ پرۆسەیەکی گشتگیرە، هەموومان تیایا بەشدارین، هەموومان ڕۆڵمان هەیە تیایا. مەسەلەن جەنابت بە هێواشکردنەوەی ئۆتۆمبێلەکە لەناو لە بەردەم قوتابخانەیەکدا ڕۆڵت هەیە بۆ ئەوەی کە جوڵەی ئۆتۆمبێلەکانی دوای خۆشت کەم بکەیتەوە بۆ ئەوەی کە تووشی ڕووداو نەبن. ئۆتۆمبێلی پاسەکان بە هەمان شێوە، هێما و هێڵکاری سەر شەقامەکان بە هەمان شێوە، ئەمانە هەمووی ڕۆڵیان هەیە لە کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ.